دەرێ لۆ بە من دەرێی نادبی و لۆ بە من دەرێ عیلاجت ناکەم ئەدی ئەمن 200 هەزارم سەرف نەکردیە نا نا دەیبی برام ئەگەر دوو جار ئای ڤی ئێف نەکرابی ئێ پێم گۆت فەحسم کرد سۆنەرم لۆ کرد گۆتم کەلکی نەمایە ئێلکەدانەکەت هەندی دەرزی لێدەن و ئێلکەی سەحب کەن و هیچیش نەتیجەی نەبوو ئەتوو دەتەوێ تۆرەی وان لە من بکەیەوە بابە گیان بڕۆ دانیشە خوا دایەی کوڕەکت هەیە و تەواو خراپە قسەکەم؟ 180 150 یان لێ وەرگرتی ئەو بۆ 200 جێم لە قیژە قیژە چی بوو کە بەڕێم کرد لە دەرێ ئەوە چییە گۆتم مەسئولی قسمەکەی ستەر و 50 سارە ستەرە هات گۆتی حەجیە گۆتی ئەتوا قنەوی قەیدی نێ گۆتم بزانم ئەو قیژە قیژە چییەوە جوونمان پێ دەدا گۆتم جوابی مەدەنەوە جوابی مەدەنەوە ئێ هەر قیژاندی هەر قیژاندی حەیاتان دەبم وا دەکەم وا دەکەم تەعەدای لە دکتۆرە چی بکا 55 سار خزمەتی هەبی تەعەدای کردبوو؟ ئەدی و تەعەدا نیە داشی جونت پێدا لە حەوشەیە ئەوجا ئەمنیش گۆتمەوە دیارە مستەوای کەمە جوابی مەدەنەوە با ڕقیژێنی تومەزە و قیژە قیژەشیان تەزیل کردیە دایتیانە پێجە چی ئەوجا نازانم پێجی چێ بڵاو کراوەتەوە هەموو دنیا ئێستا جێی لێ بووە وەڵڵای شەوێ سەعات یەکی شەوێش تەلەفۆنم لۆ کرایەوە چیە لەسەر تو ئەوە چیە لە وڵاتان دەیکەن برادەر و خزم دەیکەن.